ئەمڕۆ پێشمەرگە دێرینەکانی حەزبی شیوعی کوردستان لە چەمی پەڵک لە ناوچەی ئاوسپی ئیدارەی کرمیان کە چارەکە سەدەیەک پێش ئێستا ئەو ناوچەیە بارەگای بەتالیۆنی چواری حەزبی شیوعی لێبوو هاوکات مەیدانی ڕوبەڕووبوونەوەی شیوعیەکان و ڕژەمی باز بوو کۆبوونەوە بیرەوەری ڕۆژانی سەختی خەباتیان بۆ یەکتر دەگێڕایەوە وەک سەرکەوتن بەسەر چیادا وەک وێڵبوون لە مەنفا و وەک گیرخواردن لە دورگەیەکی ترسناک وەک ئەژمارکردنی دارووبەردی ئەم گەرمیانە ماندوو دەبمەرچی کاتێ دەمەوێ شتێک لەسەر پێشمەرگە ئازاو بوێرەکانی حزب بنووسم چۆن نەترسم چۆن ماندوو نەبم کاتێک باسی نەبەردیتان بکەم ئەوە تا من لەم ئازادی و ژینگە لەبارەشدا نەمتوانی وەک ئێوە پێشخۆرکەوتن بگەمەلاتان ئەگەر ئێوە یادی منتان بکردایەتەوە شەهید ئەبوڤیان لە ناو داودەوە بە نهێنی و زۆر بەپەلە وەک شەهید ئەحمەد بازووەکە لە چوارشاخەوە نەبا کەسێک پێش ئەو لێرە بێ لێرە دەبوو ئەگەر ئێوە یادی منتان بکردایەتەوە نە بە ئۆتۆمبیل و نە بە تراکتۆرەوە داتن بەڵکو پێش ئەوەی خۆرخۆی نیشانی مازوغ بدایە وەک شەهید بەکری مام عەباس چۆن لە شەڕی ئەنفالا یاڵ بەیاڵی دەکرد شەهید شێروان لە نزیک مەزرعەکەی شێخ عەتاوە خۆی دەگەیاندە چەمی پەڵک لە کۆبوونەوەی پێشمەرگە دێرینەکانی حەزبی شیوعی کوردستان لە سنووری ئیداریی گەرمیان هاوڕێی پێشەو ڕەشید وتاری کۆمیتەی مەحەلی گەرمیانی حەزبی شیوعی کوردستانی خوێندەوە لای خۆشیەوە هاوڕێی حەمە ڕەشید قەرەداغی باسی سەروەریەکانی پێشمەرگە دێرینەکانی حەزبی شیوعی کرد خۆشحاڵین ئەمڕۆ لە شوێنی بارەگای بەتالوێنی چواری گەرمیان چاومان ڕوون دەبێ بە دیداری کۆمەڵێک لەو هاوڕێ دێرینانەی کە بەشێکی گرنگ لە ژیانیان پێشکەش بە ڕێگای سەرفرازی گەل و نیشتیمانەکان کردووە ئێوە سەربازی ون بوون لە ڕۆژە سەختەکانی خەباتدا هەر یەکە و کۆڵێک یادەوەری و بیرەوەریتان هەیە لە ڕوبەڕووبوونەوەکانی پێشمەرگایەتی لەگەڵ سوپا بەزیوەکەی ڕژێمی ڕووخاوی بەعزدا خاوەنی دەیان نەبەردی و داستانی پرسەروەرین لە داستانی مەلا ئۆمەر و داستانی بەکربایفەوە بگرە هەتاوەکو گرتنی ناحی قەرەداغ و ناحی نەوجول و تا دەکاتە شەڕەکانی قۆناغی دوو سێی ئەنفالە بەدناوەکە کە گەورەترین نەبەردیتان تیانوان مێژووی پێشمەرگایەتی حزبی شیوعی کوردستان حزبی شیوعی عێراق دوور و درێژە لە هەموو شۆڕشەکانی لە شۆڕشی ئەیلوول لە شۆڕشی نوێ حزبی شیوعی کەم تەرخەمی نەکردووە لەگەڵ لە خەمی میلەتەکەیا بووە بەشداری کردووە چ لە شۆڕشی ئەیلولا کە وەختی خۆی لە شۆڕشی ئەیلولای من لەقی چواری گرمیانمان هەبوو لە قەراخی لەقی دەی قەرەداغمان هەبوو لە هەموو شوێنەکانی کە لەق قوتمان هەبوو بەڵام چاو چنۆکی ئەو سەردەمەی شۆڕە چاو چنۆکی ئەو سەردەمەی هێزەکان کە دەسەڵاتدار بوون هێزە کوردیەکان مەجای ئەوان نادا کە شیوعیەکان زیاتر هێزمان هەبێ قوتمان هەبێ هەر لە سەرەتای بن کە دانانمان لە شەسووسیا لە منتیقی دەربەنیخان لە شاخی مارۆچن لە کەلکەسماق لە قەرەچەتان لە زۆر شوێنیکە هەنێ خەڵکی تونگڕەوی هەنێ خەڵکی دڵڕەشی ناو شۆڕش ئەو سەردەما پەلاماری مەقەڕاتیانیان و نیانێڵا و کۆمەڵی هەدا هاوڕێن لەو سەردەما شەهید کردین پاشتر هاوڕێ هوشیار عەبدولعەزیز هۆنراوەیەکی پێشکەش کرد کە بۆ هاوڕێی شەهید هاوڕێ فەهەدی سەرکردەی نووسی بوو لای خۆشیەوە هاوڕێ ئەحمەد مەجید ئەندامی کۆمیتەی ناوەندی حزبی شیوعی کوردستان باسی لەوە کرد کە ئەو ناوچەیە لە کاتێکدا شوێنی کۆبوونەوەی شیوعیەکان بوو ڕژێمی ڕووخاوی بەعس لەوپەڕی دەسەڵاتدا بوو ئەوێ ڕۆژێ ئێمە نەبووین تۆ بووی تۆ لە دوورەوە چاومان پڕپڕەکەی لە هزر و بیر و هەست و تێگەیشتنت ماڵمان دەکەیتە بەرماڵی حوجرەیەکی کراوە بەڕووی ڕێبوارانی ئازادیدا دەیکەیتە کاروانسەرایەک لە هەڵپە و جوڵە لە پێناو جوانی و بەختەوەری بەڵێ تۆ لێرە نیت بەڵام هەمیشە تۆ خۆتت لە ئێمەدا تواندووتەوە و ئێستا ئێمە تۆین ئێمە ئێستاش لە کانیاوێک غوسڵی خۆمان دەرەکەین کە تۆ دەستنوێژی دادوەریت لێگرتووە بارانی وەک یەک دەبارێنی و موژدەی نەمانی بێنەوایان دەدەی ئێمە تۆین شەونمی یەکسانی دەپرژێنینە سەر ڕوومەتی منداڵێکی پێخاوس ژنێکی پێدەهێنینە پێکەنین کە دەبینێ ژیانی دەگۆڕین کرێکارێکی دەستقلیشاوی پێخەبەر دەکەینەوە بۆ ژەمێک نان دیارە ئەمڕۆ ئێمە لە بارگای بەتالێنی چواری گەرمیان کە لە ساڵی 87 ئەم بارگای دانراوە لە ڕاستیە ئەمە بۆ خۆی مێژوویەکی دێرینە لە ڕاستیە ئەمە
قضیه کی گوره که ایم وقت شیعه کان سالی هشتا و حد که دسالاتی با اصل گوره ترین دسالاتی آبوا ایم توانی من لیره برگای کنوا ام برگای استای بینین آسواره کی ما آبوا چارک استادیک بله استا تنیا دولو چیاکانی سنوری گرمیان پال پشتی شیعه کان بون بای امروش شیعه کان وفاداری خوان بناو چکان درد برن با ما بستش تاوی پیش مگه دینه کان کود بنو ناوچکه بسرده کنوا. بریار محمد کنالی رگه. گرمیان.